چون استیبسیارەکە و دواتر کە پرسیار ناکەن یانی نا دوای پرسیارەکە نەگەن ئەمە لە دوای دۆڕانەکەمان لەگەڵ یانی کەرکە یەک دوو ڕۆژێکی مەشق ڕاهێنانەکانمان تایبەت کردبوو بەوەی کە باری دەروونی تیپەکە بگەڕێننەوە باری ئاسایی لەخوا بەزیابێ شەوتێکم ئاسێکی باشمان پێشکەش کرد یەک دوو فرسەتیشمان بۆ هەڵکەوە ئەمان توانی سێغلالی ئەوە بکەین و سێخاڵ یاریەکە دەستەبەر بکەین لە شەوتی دووەمیشا هەرچەندە وەکو شەوتی وەکو هەفتاییم یەکەم باش یاریمان نەکرد هیوادارم ئەو هەڵانەی کە لەم یاریانە توشمان بێت چکە خۆتان زان خولەکە ئێشتا سەرەتایەتی بتوانین چارەسەری کەین و لەبروی لە ڕیزبەندی پێشەوە دوور نەکەینەوە زۆر هیوایەکی زۆرم بە تیپەکە هەیە یاری بە یاری ئاسیان باشتر دەبێت هیوادارم بتوانین یاریەکانی داهاتوو ئەم ئاسی کێسە کەشمان کردو باشتری کەین ساش کاکبەرم کاپتین ئەم ڕۆی مە ئاماژبان سێخاڵ یاریەکە بوو لێرە بەڵام بەداخەوە خاڵێکیش خراب نییە لە ساحی لێرە بەدەستمان هێنا ئینشاءاڵڵا لە یاریەکانی ترا هەوڵە دێن و ڕێنمایەکانی ڕاهێنەر جێبەجێ وەک خۆشی ئاماژە و پێیە ئێوە ویستانە بۆم یاروکەنبوویەکی دۆڕانەکەی هەفتەی پێشوو بەرامبەر کەرکوون بۆ بەدەستێنان سێخاڵەکە بۆ کاری چی بولاریەکەی خۆتان جارێکیکە کەوتنە ژێر پرسیارکردنە تانتوانین سێخاڵی یاریەکە بەدەست بێنن پرسیارێکیشم بۆ بەرهەم ئەوەیەکە بەگشتی لاسی یاری شلەژانە بیاریزانەکان تۆ لێکتێکنی گەشتن لە هەندێکە لە یاریەکە خۆتان ڕووە هۆکاری بۆ چێگەڕێنیتبەڵێ من نسبەت پرسیارەکەتەوە ئێمە بیرمانە چی یانەی شیوانەیەش یانەیەکی بەهێزە لە ئێستا متەسەدری ئەو گروپی ئێمەیە لەگەڵ شارچەند یاریزانێکی بەتوانایان تێیە ڕاستە ئێمە ئامانجی ئەومانە بۆ کە سێخاڵ یاریەکە دەستە بەرکەین بەس بەداخەوە یعنی ئەو هەلانی کە لە بەتایبەتی لە هەفتاییم یەکەمان بۆمان هەڵکەوت نەمانتوانی سێغلالی کەین هەرچەندە ئەوانیش چەند هەلێکیان بۆ هەڵکەوت ئەوانیش نەیانتوانی سێغلالی کەین بەڕێی من چۆن ئەڵێ یاریەکە نەتیجەکە عادلانە بوو ڕاستە جاری وایە تۆ تموحت ئەوەیە لە یاریگای خۆتا سێخاڵ یاریەکە بەدەست بێنیت بەس هەموو جارێکیش ئەو بۆچوونەی کە ڕاهێنەر ئێوێ جاری وایە دەرناچێت سەبارەت بۆ شلەژانە یاریزانەکان پێکهاتەکەی کابرزدار پێم وایە زۆرینەی گەنجە لە ناو گەنجیشا لێکتێنەگەیشتن لێکتێنەگەیشتنە نەجار ڕۆیە ئینشاءاڵڵا ئەوانە چارەسەر بێ ئەم کەشوهەوەسادە تا چەند کاریگەری لەسەر ئێوە هەڵکەناویگەی خۆتان ناو بەڵێ بڵین کاریگەری زیاتر لەوانەیە لەسەر ئەوان بۆ بچکە ئێمە دوو ڕۆژ سێ ڕۆژەکە مشکۆ ڕاهێنانەکانەکەین خۆتان زان چوار ڕۆژە بێ ئەم کەشوهەوای ڕووی لە شاری سلێمانی کردووە ئێمە سێ ڕۆژە بێ چوار ڕۆژە بێ بەم کەشوهەوایە مشکۆ ڕاهێنانمان کردووە بە تەواوی خۆمان ئامادە کردووە کە لە حاڵەتێکە باکە زدی ئێمە بێت چی بکەین و کە لە یا لەگەڵمانە بێت چی بکەین بەس زۆر ئامانجەکەمان نەپێکە ئەگی ناتۆ بڵی کەشوهەواکە زیاتر بە ڕێی من زەرەر یانەی شیروانە بوو تا ئێمە چکە ئێمە سێ ڕۆژە چوار ڕۆژە بۆ کەشوهەوایە ڕاهێنانەکەین بەڵێ زانی چۆنە ئێمە کارسازی ئێمە تەنها نادیەکیان ئەوە یانەکانی تریش ئەویان داوا کردایە بەس ئەوە نی من معلوماتم لە هێوێ وازانم لە شاری هەولێر ئەو جەوەی ئێستا لێرە هەیە لە هەولێر نییە ئێتۆ ناشتوانی بەس دەبەر شارێک بتوانی سێ دو یاری یەک یاریکایە بڵی وڵاتە ئەژیرێکم لەوە ئەو زیاتر من ئەو بڕیارەیە نەگەڕێمەوە بۆی کەتی ناوچکە کورسان خۆی باشتر حاڵەتەکە ئازانێ ڕاستە یانی تۆ ئەگەر جەوەکە هاوکاری هیچ یانەیەک نەبێ هیچ لایەک نەبێت یانی ئەتوانی ئەو یاری ئەگەر نەکردنی باشتر بەزۆک وتم یەک یاری لە شاری سلێمانیە هەبووە ئەمڕۆ یانی لە پارێزگاکانی تر ئەوە نەبوو دووبارەش ئەوە عێلاقی بەسەر یەکگرتی ناوی تۆ بپرسان کاک کاروان ئێمە خاڵ ڕازی ئێمە بەتەمای سێخاڵ یاریکەین بەتەمای سێخاڵ یاریکەین بەس وەکو هەمووتان بینیتان لە ئاخیرە یانەی شیروانە چەند فرسەتێکی سوتان چەند فرسەتێکی محققی سوتان لەوە ئەبێ بڵین ئێمە بۆ خاڵە ڕازی بووین کە ئەو ئەگەر گۆڵ وایە یعنی ئێستا وەکو ئێستا هیچمان نەکرد بۆ ڕاستە ئێمە لە بیدایەتەوە ئامانجمان ئەو بۆ سێخاڵ یاریەکە بەدەست بێنین ئینشاءاڵڵا بتوانین یاریزانەکان وەکو بەرهەمیش باسی کرد یاریزانەکان زۆریان گەنجن ئێمە بەس ئەوەی کە من ئیسفادەم لێکردەوە زۆری یاریزانەکان لەپارەوە بۆ یەکەوە یاریەکە ئیستیجابێکی باشیان هەیە ئینشاءاڵڵا یاری بە یاری بتوانین ئاسی یاریزانەکان باشتر کەین